جارا كذن روج باش يعني باش سويدا باش لهرج هيك يكون جهدار يعمتكن أزاد لين قاسم ديالوا بردوام دكم إيروجي أما دافي باش نروج ده أما بحصة سر إشي بكن كو أوجي يك جن خوشين هري بربلا فدما إن هذا مروف جلكي توجي ويته بيجو مان سر إشي جي وها درس نابع أوجي سدمي وهنا أوجي جوري وهنا أو جورين يه سر إشي كو جلك بربلا تشنا تشاوا أم خب بارزن ج سر إشي يانج أجر أم راسي سر إشي هاتن أم تبكن شواكي سرشتي بيكو بيوستي أما بدرمانا هبا جبوكو اكو درمانكي مسكن بمهن بكاربين بوم وسر اشي ام راوستينن ام تشبكن تشاوا تعاملي ديال سر اشي بكن يان جيدنا باكاردا بهترياما كودا مكازيدا ديكاردا درباس ديكا افايا جيد بس هذا مكو توجي سر اشي تي او سر اشي تاني جارنا دي سري دارانا واستقالك جارانجي تشنجان بوم روف درست ديكا تشد سكرا ويدا باتشد بطاقتيا كي كل جم روف درست بكا بجفي مجارب بقالك برسو بقالك ورغولية دنجي ازي ايرو دنابا في بشي نروج دا ديكال دكتور عزاد حسن بس بوري مش كودامر أمي قلتو بيش بكن دكتور تقالك بخير هاتي روش باش زور سباز بياني تان باش بياني ايو بيسران باش بهيواي تان دروسي كي باش بو بيسران و جوهران تان قالك سباز دكتور جورين سر اشي از بيشم قالك ان اگر نشاش من زيدي صدو بينجي جورين سر اشي هاي بيقو من بس بوري يواي ونين هجمرا بهتر سر باخبن لي او جورين هاري بربلاف چنا بشوي كي گشتي جان سر دكريتا دو جور جوری یکمی و جوری دومی جوری یکمی که زیاتر فسیولوژیکال دیستربنس واتا تکسونی فرمانه که به هوی زیاتر آلوگوری فرمانه کانی مشکو او اندامانی که لدورو بری مشک دهنه که اوانه خوشبختانه رجیان لسطانه و تا زورترین رجی جوری دوم پیدالن جوری دومی سیکندری هدک واتا او جان سره نخوشی نیشانی نخوشی تره نیخشانی نخوشی تره که او جوریان خوشبختانه رژیان کم تره رژی لسطا ده که او جوریان زیادتر مترسی دار تره که او نیشانی اناتومیکال چنجواتا گورانکاری و هنده نخوشی مترسی داره بون مونه اوانی که توشی گری سر دبن لانی که لنیشانه کن یعن جانی سر به یعن اوانی توشی جلطه میشک دبن جا خوین بربون و یعن خوین مین بلام زیادتر اوانی که خوین بربونه یکی لنیشانه کن یعن لوانی جان سر به و اوانه توشی هاو کردنی میشک دبن جا چه پرده میشک به یعن خودی ماده میشک به که به منینجایتیز یعن انکفالایتیز ناسره و لان یکی گل نیشانه کن یعنی جان سر به و کمالک نیشانه تر اوانه پیان دالن جوری دومی و اوی تریشان پیان دالن جوری یکمی یعنی جوری دوم توزکی مترس نه توزکی هر مترسی داره یعنی بله جوری دومی مترسی داره لبروی نیشانه نخوشی مترسی داره گورانکاری کی ناسروشتی گورانکاری کی ناتواول لشی مروف روداوه او گوران کار یعنی وایل کردوه که یکی گل نشانه کانی جان سر به باش امورن سر جوره کم ام راوستن دکتور صدما درست کرنا جان سر اشا سری چه گوران کاری بله جان سر خودی میشک ماده میشه که جان سر درست نکه بلان چند شوینک منه جان سر درست کن بون مونه او اندامانی که دروی اسکی سر ده بون مونه پیسته که یعن او پر محصول که کن یعن اندامکانی پیشه بون مونه چاو جوه او بوشا یعنی که بجیوب ناسرا و اوانه همو یعن جان سر درست کن ولی نو میشکیش ده بوریکانی میشه که چه خوین بره چه خوین هینره اوانه جان دروز دکا و هندگ دمار منه بون مونه دماری پینجم که گرینگ تری یعنی جان دروز دکات و او خوین هنرانه اوانش جان دروز دکا و حتی هندگ شوینی تایبت منه اوانه جان دروز دکا بلام خودی میشک او ماده میشک که جان دروز دکا بلام بون مونه پردکی میشک جان دروز دکا بویا به پیش شوینه که جانه که دروز دکا یعنی دکتور چیزا که گلک بربلاف های گوتنک اگر گلک جاران جان سره ما گلک قرص با ان بجن عينا مشكه من تيشي واتا افا مشك تيشي افا راسنين اللي بردها لسريع يعني بله مشک خودی مشک که جان درست نکه بلام او پرده که دوری داو یعنی او بوری که لناوی دا خوین بره یا خود خوین هنره کرشبون و خوابون و توشی جان سر که دنا خودی مشک که جان سر درست نکد او مشک هستیار نیه بو درست کردنی جان سر بلام هندگ دماره هر وکو گوتم دماری پینجمه یعنی او بوری خوین برو خوین هنره کن توشی جان که دکت
بله دکتور دبیژن یعنی هر امبیژن لایکی سری بشه او نشانه نخوشی کی دیان امبیژن اگر اف در بشه یا سری بشه و نشانه کی دک دبک نخوشی کی گریدان امبیژن چاب به به یعنی اف در بشه چاب به به یعنی گریدان جان سر بنخوشین لاش امروا اوایا چاویا هر بشک چاوی بکیجا اندام لاش را نخوشی او یان او جاناوی دست بدکا بله بشه یکی گشتی لوکالایزیشن واتا ایما چند بو همو آزارک چند خالک من هی بوی او آزار شیب کنو برمونه شوینی آزارکی ماوی آزارکی توندیتی آزارکی او آزار بچ زیاد دبه بچ کم دبه او آزار چی نشانه دیکه لگل دایم بو یکی گل خالکان شوینی جانکی هندک زار هی او شوینی جانکی لوانی یارمتی منده برمونه زیادتر برمونه اوانی که برمونه لناو چاوانیا اگر هاو کردنی او جوب که پیدالن گیرفانه کن که لوانی لپیش بیان اگر لچاو ده ها بی او یکی که لنشانه کنه که پیشوینه که دیار دیکن بلام و هندک زربون مونه اوانی شقیقه هنه شقه سر هنه یک لسر هنده هشه او یکی که یارمتی داره خاله که یارمتی داره بوجیا کرده و او جورش هنه سره بون مونه اوانی که گرجه سر همو سر هنده هشه بویه ده توانی بلین وکو خاله که جیا کرده بلام نتوانین به تواوتی پیش به نشانه ببستین یعنی اگر کسی گوتمان تنها او شوینه ایدی تواو نه خاله که یارمتی داره لحنده برده ده توانین سود لو زنیاری ور بگرین با دست نشان کردنی جوری جان سرکی بله دکتور تشخیص کرنا جان سر کون تأکید ببین بزن جوره کما یعنی دویه متنه لسر ام بیجن آخفتنه نخوش بزیشک اعتماد دکا یعنی بچه جوره دن فحص تکرن پشکنین تکرن خوی لزانیستی پزیشکی دا همو دست نشان کردن بچن هنگاوکا یکم یعن زانیاری نخوشه دوم یعن پشکنینی سریری نخوشه که پزیشکا که بوی دکات سیم یعن او پشکنینانه که لنخوشه که برده گیر بون مونه پشکنینی خوینه یعن پشکنینی تیشکا به پی جوره که بوی ایم هنگاو به هنگاو اوانه همو یعن بشی خوی یارمتیان دادن لا جانسر اوی جوری یکم عادتا پشکنینی پشکنین که او پشکنین خوینانه بوده که این نرماله هیچ چیک نبینینه و او پشکنین سرینه که نخوش پزیشک بوده که بلام او پشکنین سرینه تنها پزیشکان پسپوری میشکو دمر ده توانن یک لایب کن و زنیاری تاو لسر نخوشه که بدن عادتا اوش نرماله که وقت اوی که زور اعتمادی ده که سر پشتی پیده بسین ایما زیادر زنیاری لسر زنیاری نخوشه که هیستری که پیدالن زنیاری میجوی نخوشه که زور بو جان سر زور پشتی پیده بسین به تایبتی بو اوانی جوری یکمی ولان بگو من اگر کسی که پسپور نبی و کسی که شارزار نبی نتوانی ای لان پشکنین سری رکی نورمال آسایه یا نه آسایه چو که زور جاره ایما نخوشه پیدالن لحیستری لزانیاری که وری دگرین همو دالین او جان سری که جوری یکمیه ولام کاتی که پشکنینی سری بوده که این تو گوره هندک شتیله دبینین هندک زنیاری لور دگرین هندک گورانکاری دبینین لکاتی پشکنینی سری تواو دست نشان کردین نخوشه که ده گوره تواو چار سر و همو ری روی چار سر کردینی نخوشه که ده گوره بویا گرینگ تریشت زنیاریه دواتر پشکنینی سری و دواتر او پشکنینانه که بو نخوشه که ده کره او کسن که اوان جان سر هبه ایشا سری هبه چه دمه ده پیوسته که سردانا پزیچ که بکن؟ بیگو من همو جان سر یک پیوسته گرینگ ور بگیره و سردانی پزیشک بکره بلا هم هندگ نشانه من هیا که اوانه زیادر نشانه جوری دومینه هر وکو گوتم جوری دومی زیادر مترسی دارترن و نشانه نخوشی مترسی دارن اوانه دبه زو بهند ور بگیره و زو سردانی پزیشک دکتر ما بس نامن جه یعنی او کسی وی جان سری هیا او چاو بزانه کو دبکو او نشانه که مترسی دار بیا جان سر دبکو او سردانه پزیشک بکن بلد جامش ما بس جناب تارو دکم اوانه که هندگ نشانه من هی زیادر به نشانه جوری دومی ده ناسرید اوانه دکم بونمونه اگر نخوشه که نشانه نیورولوژیکال مانیفستیشنی هبی واتا لگل جان سرکی لاکی لشی ایشناکات یعنی لگل جان سرکی چاو بینینی لدز
بەستەوە یان لەگەڵ شانەسەرەکەی سەر سوورانی هەیە و دەمو چاوی سەر دەبێت بەلا دادێت کە ئەوانەی نیشانەی سەریری نەخۆشی مێشک و دەمارن ئەوە یەکی لە نیشانەکان نیشانەی دیکە مەسەلەن ئەگەر ژانەسەرێک لە ناکاو دەست پێ بکە بۆنمونە لە ئاڵەتی ئاساییدا هیچ کێشەیەکی نییە ژانەسەرێکی زۆر توندو لە ناکاو ئەو ژانەسەرانی ئەگەر بەرەو پێش دەچێ ینی چۆن بەرەو پێش دەچێت دەڵێ نەخۆشەکە پێشتر ژانەسەرم هەبووە لە هەفتەی یەک جار دەمگوت یان کە دەبگر کاتژمێرێک دوو کاتژمێر بەڵام ئێستا دوو ڕۆژ سێ ڕۆژ دەمێنێتەوە چەند کاتژمێرێکی زیاتر دەمێنێتەوە ماوەکەی زیاتر دەبێت و جارن ئەگەر حەبێک شتێکم دەخوارد ژانەکەم دەشکا بەڵام ئێستا دوو حەب دەخۆم سێ حەب دەخۆم ژانەسەرەکەم ناشکێ ئەو ژانەسەری بەرەو پێش دەچێت هەندێک نیشانەش هەیە کە زیاتر نیشانەی ئەوەی کە ڕێزێتن تراکرانل پرێشەر بۆنمونە ئەو ژانەسەرەکە لەگەڵ کۆخێ یعنی کە دەکۆخم ژانەسەر دەگرم یان ئەگەر دەپژمم ژانەسەر دەگرم یان ئەگەر شتێکی قورس هەڵدەگرم ژانەسەر دەگرم یان ئەگەر لە کاتی توالێتدا جوڵە دەکەم ژانەسەر دەگرم ئەوانش نیشانەی ئەوەی کە لەوانەیە ڕێزی تەتاکرانی پرێشەر واتە بەرزبرۆی فشاری خوێن لە بەگرنگدان و ئەو ژانەسەری مەسەلەن تای هەیە یان نەخۆشەکە نەخۆشی تری هەیە بۆنمونە نەخۆشی شێرپەنجەی هەیە یان نەخۆشی جا شێرپەنجەی سینگە شێرپەنجەی هەر شێرپەنجەیەکە لە لەشیدا یان نەخۆشەکە دەڵێ وەزنی دابەزی و کێشی دابەزی و بەبێ هۆکار یان ئارەزوی خواردنی نەماوە بەبێ هۆکار بێگومان ئەوانش لەوانی نەخۆشەکە نیشانی نەخۆشی تری هەبێ بۆیە ئەو ژانەسەرش دەبێ بە هەند وەربگیرێ و ئەو ژانەسەرانەی کە لە تەمەنی گەورەدایە بۆنمونە کەسێک لە تەمەنی 60 ساڵ بەرەو سەرە پێشتر دەلێ لە ژیانمدا نەمزانی و ژانەسەر چیە ئەمڕۆ تازە لە ناکاو تووشی ژانەسەرێک بووە بێگومان ئەوەش دەبێ بە هەند وەربگرین و ژانەسەریش لە منداڵاندا ئەگەر ژانەسەرێک بێ بێگومان ئەوانیش دەبێ بە هەند وەربگرین وە کۆمەڵێک ئەو نیشانانە یارمەتیمان دەدەن کە ژانەسەرەکە بە هەند وەربگرین بەحسا منداڵان کرد دکتۆریانی منداڵان لە چی حالەتێک تووشی ژانەسەر دەبن ئەوان ژانەسەری منداڵان شتێک ئەگەر نیشانی جۆری دۆن بۆنمونە هەوکردن بێ هەر هەوکردنێک بێ لانێ تووشی ژانەسەر بن و لە شەقیقە جۆرێکی تایبەتی شەقیقەمان هەیە کە شەقەسەرە لە من میگرین لە منداڵاندا هەیە جۆری ژانەسەری گرجەسەر کەمتر هەیە دەڵێن هەیە بەڵام ڕێژەکەی زۆر زۆر کەمە لەبەرەوەی منداڵ کەمتر بیرکردنەوە ئەو بارە دەروونیەکان دەشڵەژێ بەڵام زیاتر نیشانەی جۆری دووەمی بۆنمونە هەوکردنی پەردەی مێشک یان هەوکردنی شوێنێکی تر لە لەشیدا لەوانی ژانەسەر هەبێ و گرنگتریشیان شەقیقەیە میگرین کە لە منداڵاندا جۆرێکی تایبەتمان هەیە لە منداڵاندا ڕوو دەدات بەری باشە دکتۆر بلام وەرن سەر وەرگرتنا دەرمانان تایبەتی موسەکەنەکیش بوو ئەم ژانەسەر خۆ ئەم ئێشاوێ ڕاوەستێن وەی ژانەی ئەم ڕاوەستێنن هەیە چ قاسی کاریگەریە وەرگرتنا دەرمان لەسەر ڕاوەستانە ژانەسەر هەیە و تایبەتی ئەگەر یان تێژی ئاماژە پێکرد بۆ دەمە کە درژ ئەو کەسێک و ژانەسەر هەیەوی دەرمانی وەرگرێ کاریگەریە دەرمانی چاوت بێسەر لاشێ مرۆڤ و ئاعرازی وی چنە بێگومان بەکارهێنانی دەرمان بەبێ ڕێنمای پزیشکی و بەبێ ڕێنمای پزیشکانی پسپۆر کارێکی ناتەواو و ناتەندروستە ئێمە ئامۆژگاری نەخۆشەکان دەکەین هەمیشە لە خۆیانەوە دەرمان بەکار نەهێنن چونکە زۆر جار هەیە بەکارهێنانی دەرمان خودی دەرمانەکە دەبێتە هۆی ژانەسەر ئەمە ڕۆژانە چەندان حاڵەتی لەو جۆرە دەبینین کە نەخۆشێک بەردەوام دەڵێ من هەموو ڕۆژە حەبی ژانەسەر دەخۆم هەموو ڕۆژە حەبی پاراسۆڵ دەخۆم ئەگەر حەب نەخۆم دەدەم ئەگەر دەرزینن زۆر بەکارهێنانی ئەو دەرمانانە لەو حاڵەتانە زۆر جار هەیە جۆرێکی تایبەتی ژانەسەرمان هەیە پێ دەڵێن درەگ ئیندوست هەدەك یعنی ئەنجامی زۆر بەکارهێنانی ئەو دەرمانانە دەرمانە ئازار شکێنەکان یان هێورکەرەوەکان تووشی ژانەسەری دەکا بۆیە زۆر بەکارهێنانی ئەو دەرمانانە کارێکی باشنە و هەندێک دەرمانمان زیان بەخشن ئەگەر لەژێر ڕێنمای پزیشکەوە بەکارن بۆنمونە هەندێک دەرمانمان هەیە کە بۆ شەقە ئازارشکێنی زۆر بەهێزن لەوانێت تووشی فشاری خوێنی بکە لەوانێت کەسەکە تووشی جەڵتەی بکە بۆ تایبەتی ئەوانی کە تەمەنیان لە 40 ساڵ بەرەو سەرەوەیە بۆی ئەوانش مەترسیدارن و هەندێک دەرمانمان هەیە ئاڵوودەکارن واتە نەخۆشەکە مودمین دەبێت ئاڵوودە دەبێت پێیەوە کە خۆی لە خۆیدا ئاڵوودەبوون گرفتێکی دیکەی و کێشەیەکی دیکەی لەوانێت چارەسەرەکە بتوانی بە ئاسانی بەڵام ئاڵوودەبوون کێشەیەکی کە
لوانه بو ماو چی زور نخوشه که پیو بنالین و توشی گیشه یکی زور گوره تری بکرد امتا بمخاب نیوه کمالگه همه یعنی بیجن بگشتی امنا بیجن لی بحرا بیتر اوانا جیب سر درمانان همویان بیجه تقریبا ام آلو ده بونه هر سری ما بیشه حبک موسکن درخن حبک التیحابا درخن او یاش کو تشکی نباشه و کو اما جا پکری دکتور بلا امورن لسر اوان کسین کو دمان کزی ده ناوه کارده در باستکن چاو خب پارزن کو توجی سر اشیه نبن جان سر نبن بیگمان همو کسی که اوانی که لکار دانه محاول دن ستایلی کار کردن یان ریکو پیگ بی بون مونه کاتی کار کردن یان دیاری کراو بی بو اوی کاتی خویش یان دیاری کراو بی بو یه گرنگ تریشت خوا و کاتی کار کردنه او زور گرنگه بخاله که گرنگ دانه و لکاتی کار کردن ده بپی توانه و لیاقه و لیهاتوی خویان ده کار بکن چون که اگر زیاد لخویان کار بکن لوانه کاریگری نگتیوی هبه و توشی جان سری بکن و لروی درونی شو اگر او کسا لوشوینی که کاری لیده کاد اگر لروی درونی و دلخوش بی و حزی بکارکه بی و دلی بکارکه خوش بی بگو من گرنگ تره ولام اگر خوانه کرده او کسا که شوینی کار که داد دل خوش نبی و حزی با کار کنه بیگو من توشی جان سری دکه او جگل رهن مای بدرکن که مثلا پیش سونه کار کر نخوشکه و ببوره کسی کسکه و باشه خوارد برسینه بی بطابت اینانی بیانین ما بسم لیره لکاتی رمضان دانیه دوای رمضان کار رمضان آخو نشکینه ما بسم لکاتی رمضان نکات کانی کم و باشه بخواردنی چی باش بطابت اوانی که شقیقان هی برسینه بن چون که برسیتی خراب لعنه توشی جان سرکان بکرد هیلاکیت که او خو هر وقت باسم کرد او لعنه درونی که هر وقت گوتم هولدن به حز و به آرزوی که تایبت و بچن به شوینی کار کن لشوینی کار کن موشک بونه و بیگو من سرما و گرما و گران کاری او هواش کاری گری هی جنگش بیگو من توشی یکی کلو کار کنی توش بون به جان سر یعنی بحکم گلک کاران دکتور کو ترکیزه که زیده جرد به اوایاجی کو مروف ماندید که ریا فکر و اواناجی بیگو من دیجان نسریه که لجام رو چه بف کسی که کاریوان ترکیز که زیاده دنبن آوانا چه کاری خوب بکن یعنی گلک جاران امدبینن کو هندک است بیشن هندکی اگر تکاری کیت گلک ترکیز کرد هندکی کار بکه استراحت کی ولی جارا کدین کاری خوب بر دوام بکه آبایت به عالی کار کو جانسریه کم بکه یانجی نهلا کو بگه است کی گلک بیگو من همو کسی که توانه سنور داره و توانه کسی که لکسی که با جیوازه بون مرمون توانه حلگرتنی ده کیلوم هی لانه کسی که تر توانه حلگرتنی صد کیلو بی لانه کسی که بتوانه با ماوی دو کجمیر کار بکرد لانه کسی که با ماوی چوار کرد او بشه که گشتی جیوازه بلام مروف هر کسی که خوی دناسید ده زانه توانه تا چند ده توانه هر کاتی که هستی به هیلاکی کرد هستی به بزاری کرد به طیبتی او جور کارانه که ترکیز و وردبونه وی زیادری ده و باشه پشور بگرد بو ماوی جا هر کسو با پی توانه و جوری کارکه دا گارد بالان بگو من پور شوور گرتن بو اوانه زور زور پیویسته چون که اگر پشوور نگرد لوانه کار لسر کارکه بکرد هم توشی بیلاکی و جانه سری دکه و هم لوانه توشی خوانه کرده حالا یک بیل کارکه دا لوانه توشی شتیک بیل که لوانه بعضی او زور بزور کار کردنه که زیادتر بیلوی که کاری نکردوه بویا با پی توانه و با پی لحاتوی کسی که با پی سروشتی کارکه دا گاره بلا موزور گرینگه مروف با پی توانه و طاقتی خوی کار بکن نه بی فشار بخاطر سر خوی باشتی که کشمان هی زور جرهی به کاریش خودی توشی جان سدکه یه مزور جرهی نخوشمان هی به طیبتی اوانی جوری گرجه سر که جوری که باو ترین جوری جان سره او کسانه که بیکار لما لو دادنیشین بیکار دبن بیردکن و سرشتی مروف وای کاته که زور بیردکات و لوانه بیروکه خراب و لوانه حتاو که چند بیروکه که نگتوی بو بی لوانه کمتر بیروکه پوزتوی بو بی بای سر قلبون بکار و بو پیش و بو شانه که دلی پی خوشه یعنی او شونه که دلی پی خوشه یعنی او جوره کسانه که دلی پی خوشه سر قلبون بو جورانه بگو من جان سرکه ای نه هیله توشی جانه و بپی چوانه او کسی که او شونه که دلی پی خوشنیه او کسی که دلی پی خوشنیه یعنی او جوره کاری دلی پی خوشنیه اگر بزور بی که بگو من اوش توشی جان سری دکد و یه هول داد بپی سروشتی خوی بپی جوری کارکی او جوره کار حالو جره باشه دکتر ام راستی جان سری هاتن ام تو جیبون ام چپکن یکم گاف بری ام بچن ام دروان ورگرن ام علاج ورگرن یعنی هر وکو گوتم سرتا بو بزانین اه او نشانان جوری یکم یان جوری دومیا هر وکو نشانان که گوتم دبی تو جیب کیو کاته که زانی جوری دومینیا اگر جوری یکمی بی دبی بپی او جوری یکمی اوی ستایلی جانی خود رگ بخی
هەروکو گوتم خەو خۆراک و لایانی دەرونی خۆت ڕێک بخی دواتر پشوو بگری و هەوڵدەی ئارامی بە خۆت ببەخشی و هەوڵدەی بزانە ئەو هۆکارانە چینە کە ژانە سەرەکەدا ئایا پەیوەندی بە ژینگەکەەوە هەیە ئایا پەیوەندی بە ئاڵوگۆڕی ئاوهەوایە یان بە برسێتیەوە هەیە یان بە جۆری کارکردنەکەەوە هەیە یان بە هەوڵدەی ئینسان زۆر جار هەیە دەڵێ بۆ خۆت پزیشکی خۆت بە ئەوە زۆر زۆر گەنگە بزانە چ شتێک وا لێ دەکاکە ئەو ژانە سەر ئەگەر توانیت ئەو هۆکارە بێ گومان دەبێ خۆت لە هۆکارەکە بە دوور بگری ئەگەریش هۆکارەکەت نەزانی وا باشە ڕێنمایەکان بە پێی جۆری ژانە سەرەکە ڕێنمای پزیشکی تایبەت وەربگری و بە پێی هەندێک جار بە پێی ئەو جۆرە دەبێت چارەسەر وەربگری بەڵام گرنگە هەوڵدەی بۆ خۆت پزیشکی خۆت بی بزانە هۆکارەکان چیە بە چ هۆکارێک وا هەندەکا ئەو ژانە سەرت زیاد بکە دکتۆرە بەحسا مها ڕەمەزانی کردووە گەر نەمها ڕەمەزان او کسان شخو رابند وکو تاش تاس بهه بخون نانس بهه بخون بخاطر تو جی جان سری نبن دمه رمضان ده گلک مروف راستی جان سری ایشا سری دبن اوانا چا معامله بکن هرچند کم یعنی ما ایج رمضان را تخوازن بتوه یکی با مشروع بکه یعنی بله. بخون بپارزن جان بله. سری اوانی که لمان جی رمضان ده واباشا گرنگ تریشت لکاتی خویان ریک بخن چونکە خەو یەکێکە خەو زراندن واتە نەبوونی خەو یەکێکە لە هۆکارە گرنگەکانی ژانەسەر بۆیە هەوڵدەن ستایلی ژیانیان ڕێک بخەن بە پێی ئەو مانگەی بە پێی مانگی ڕەمەزان جا لە کاردا بنیان هەر شێوازێک بێ خەویان ڕێک بخەن خۆراک خۆراکی تەندروست بخۆن خۆیان دوورکەنەوە لەو خۆراکانی کە ناتەندروستن بە تایبەتی خواردنی قورس گران و ئەو خواردنانی کە پڕن بە مادەی کاربۆهیدرێت واتە شەکر ئەوانە کەم بکەنەوە و مادە سەوری قورسەکان کەم بکەنەوە هەوڵدەن زیاتر سەوزە و میوە و خۆراکە سووکەکان بخۆن ئەو خوارەکانی کە سوود بەخشن و هەوڵدەن ژەمە خۆراکەکان دابەش بکەن تەنها لە یەک ژەمدا کورتی نەکەنەوە بە چەند ژەمێکدا خۆراک بکەن و هەندێک زۆر ئەوانەی کە شەقیقانی هەوڵدەن شلەمەنی و ئاو زۆر بخۆنەوە ئاو شلەمەنی زۆر زۆر بخۆنەوە و هەوڵدەن لە پارشێو بکەن یعنی تەنها خواردنەکە بەڵێ بێ پارشێو کارێکی ناتەندروستە و هەوڵدەن پارشێو بکەن بۆ ئەوەی کەمترین وەخت برسی بن یان کەمترین وەخت تینوێتیان هەبێ کە ئەو خواردنە و ئەو شێوازان بەکارهێنا بێگومان کەمتر تووشی ژیانە سەر دەبن دکتۆر گەلەگەلەک سپاس دانێرین گەلەک باش بوو مەژوە وەرگرتن پرسیارێ مەد بێ دەربار دەبێ گومان بداوی نابن ئەش برکو ڕێیەکە گەلەک فەڕەیە و ژۆری نەخۆشیا سەری و ژانە سەریژی گەلەکن لێ مەشی پارە هەری باشیا زانیاریان شوە وەرگرت گەلەک سپاس دکتۆر ئازاد حەسەن پسپۆرێ مەشک و دەمارن کوت مهێوانێ مەێن و ڕۆژێ بۆ ئیرۆ گەلەک سپاس گەدارێنە رادیۆ ئارودا و سپاس سژ بۆژی هەیاوکونها ولگەل مەبوون ئەفبوون و ڕۆژە ئیرۆ هەر ساقۆ سلامەتی